سەرچاوەکانی هەواڵ لە شاری حەلەبە و بڵاویان کردەوە ئەو گەڕەکانی لە ژێر کۆنتترۆڵی هێزەکانی ئۆپۆزیسیۆنی سووریادان لە بەشی خۆرەڵاتی شاری حەلەب بۆ ماوەی پێنج ڕۆژە لە دوای هەڵوەشانەوەی ئاگربەستەکەوە ڕووبەڕووی بوردمانی فڕۆکە و تۆبارانکردن بوونەتەوە. هاوکات ڕێکخرای یونسێفی تایبەت بە مافەکانی منداڵانی سەربانەتەوەی گرتوەکان ڕایگەیان بوردمانەکانی شەوی ڕابردوو و زیانی زۆری گەیاندووە با وێزگەی ئاوی نیرەب کە ئاوی خواردنەوە بۆ 250,000 کەس لە خۆرەڵاتی شارەکە دابینەکات. ڕوونیشی کردوەتەوە بەهۆی بەردەوامی بوردمانەکەوە تیمەکانی چاکردنەوە نەیانتوانیوە بگەنە وێزگەکە و چاکی بکەنەوە. ئاماژەی بۆ ئۆشکردووە پچڕاندنی ئاوی خواردنەوە لە خەڵکی ئەو گەڕەکانە کە لە ژێر کۆنتترۆڵی ئۆپۆزیسیۆندان وا دەکات ئاوی پیسی بیرەکان بەکاربهێنن و داوەشی کردووە لە پێناو سەلامەتی گیانی منداڵاندا لەن شەڕکەرەکان ڕێگە بدەن تیمەکانی چاکردنەوە بگەنە سەر وێزگەی نیرەبی شارەکە کە بەهۆی بوردمانەکانەوە تێک چووە. داوەشی لە ئۆپۆزیسیۆن کردووە ئەو وێزگەی ئاوی خواردنەوەی زیاتر لە ملیۆنێک هاوڵاتی دابینەکات دایخستووە بیکاتەوە. لە خۆشیەوە کیران دوێر و تەبێژی ڕێکخراوەکە ڕایگەیاندووە ئاوی وێزگەکان بۆ خۆرەڵات و خۆرئاوای شارەکە ناچن و لە سەرجەم ناوچەکەدا نزیکەی 2 میلیۆن هاوڵاتی لە ئاوی خواردنەوە بێبەش بوون. وتیشی ئەو دۆخە کارەسات دروستەکە و وا لە خەڵکەکەی دەکا بۆ ئاوی خواردنەوە پەنا ببەنە بەر ئاوی بیرەپیسەکان و بەوەش نەخۆشی بڵاو دەبێتەوە. وتیشی لایەنە شەڕکەرەکان تێکدانی وێزگەکانی ئاوی خواردنەوە لە دژی یەکتر بەکارەهێنن. هاوکات چالاکانی مەدەنی دەڵێن فڕۆکەکانی رووسیا و سووریا هێرشەکەی ئەم دوایی شارەکەیان ئەنجامداوە. بەڕێوەبەری نەخۆشخانەی بەشی خۆرەڵاتی شاری حەلەبیش بە ئاژانسی هەواڵی رۆیتەرزی ڕاگەیاندووە کوژراوانی بوردمانەکەی ڕۆژی هەینی گەیشتووە 91 کەس. دوای هەڵوەشانەوەی ئاگربەستەکەی سووریا دۆخی شاری حەلەب زیاتر لە ناوچەکانی تری ئەو وڵاتە ڕوبەڕووی کوشتار و بەردەوامی توندوتیژیەکان لە نێوان لایەنە شەڕکەرەکانی سووریادا بووەتەوە.